لەسەر داوای ڕێکان تەقتەقی دڵی ئێمەیە ئەوە پێشکەشە. وا بە یەکجاری دڵێ گۆڕیوە، وا بە یەکجاری دڵێ گۆڕیوە، هەر دڵێ تەقە یەکمان نادیوە، هەر دڵێ تەقە یەکمان نادیوە. ڕۆژێ دێ بادێ بۆ لامیتەوە، ڕۆژێ دێ بادێ بۆ لامیتەوە، وەک عەزیز مەردە کوڕەگریتەوە، وەک عەزیز مەردە کوڕەگریتەوە. ئای بۆ لای ئەشکاسێ لایەکەی داوە، بۆ لای ئەشکاسێ لایەکەی داوە، خەمی چەند ساڵەی بۆ بیرە بەیداوە، خەمی چەند ساڵەی لێ دەبەیان ڕوونە بەیداوە. ئەمان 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 ئەی ئەمان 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 ئای ئەمان کیژە کۆچەری لە دەردم بێخەبەری، ئای ئەمان کیژە کۆچەری لە دەردم بێخەبەری، عەینیان لەسەر تاسەری وەک من بۆ تۆ مشتەری، عەینیان لەسەر تاسەری وەک من بۆ تۆ مشتەری. ئای ئەمان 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 ئەحەجان. ئەی باریکەوە خەیارە شیرنەوە زلۆڤیایە، ئەی باریکەوە خەیارە شیرنەوە زلۆڤیایە، دڵم لەلام دانیشوە خۆش بێ حەمەی لۆنایە، شیامیلی وازەجی چی نەشمە لە شانیایە، ئەی هەر ئەم بەندێکی دەڵێم هەر بەیانی شانیایە. شەوێ. ئەی داوای ماچی لێ دەکەم، پێم دەڵێ مرۆ شەوێ. ئەی یار بە کەوشی نایلۆنی هەوراز لەسەر ناکەوێ. ئەی دڵم کوشتەی تاجوان، دڵم کوشتەی چاوجوانە، ناز لێ بەبێ ئەوێ. ئەی ئەحەزوانم بۆ لێدا، دڵی کۆرێ بۆ دەرێ. ئەی خۆش بێ دەکات تەقتەقی، لە خۆمم خۆشتر دەوێ. ئەی لە لای حەمەی شیفانم سەد بەرز بێ هەموو دەمێ. ئەی لە خوا دەکەم تەڵەبێ، بێت و گەرشانیای بەنێ. ئەی باوانی ڕەوان دەزی، گوێ بڵێی دەچمە ئەوێ. ئەی لە بۆ حەمەی لۆنایە، لە خۆمم خۆشتر دەوێ. لە لای لامە حەمەم و گۆرانی تازەی دەوێ. ئەی ئەمان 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 ئەمان. ئەرێ ساڵ بەڕژانە لە من مەگرە بەهانە، ساڵ بەڕژانە لە من مەگرە بەهانە. منیش نازمە بێ وەک تۆ، دقم لە دڵ لێشانە. ئەمنیش نازمە بێ وەک تۆ، دقم لە جوجی خانە. نازمە وەک تۆ، ڕقم لە دڵ نیشان. ئەوە تایبەت لە سەدای حەمەی لۆنا و حەمەی کیفی کیفان. جارێکێ بێ.